مانجی تیرورستانە کە بە هەموو توانایەکانەوە هەوڵی لە ناوبردنی پێکەوە ژیان و نامەوە پشێوی لە نێوان پێکهاتەکان دەدەن. ئەگەرچی تیرۆرستان یەکێک لە ئامانجە سەرەکیەکانیان تێکدانی برایەتی و تەبای نێو کۆمەڵگایە، بەڵام نەتەوە و ئاین و پێکهاتە زیادیەکان لە وڵامدا بۆ تیرۆرستانی سەلماند هەر هەنگاوە هەوڵێک بۆ ئەو مەبەستە بدرێت، هێندەی تۆسقاڵە زەڕەیەکی شکاریگەری نابێت و بەڵکو دەبێتە هاندەرێک و پەیوەندیەکانی نێوانیان پتەوتر دەکات. لەدایکبوونی منداڵێک و ناونانی کوردستان لەلایەن خێزانێکی ئاوارێ عەرەبی حەویجەوە لە یەکێک لە نەخۆشخانەکانی کەرکووک دووپاتکەرەوەی ئەو ڕاستییەیە و کارمەندانی نەخۆشخانەکەش دەگێڕنەوە. پێش دایکبوونی منداڵەکە خێزانەکەی وتوانە ئەگەر منداڵەکە کچ بێت ئەوان ناوی دەنێن کوردستان، ئەگەر کوڕش بێت ناوی دەنێن مامزەلال. ئێمە کە نەخۆشەکە هات ئێمە بە هەموو توانایەکمانەوە یارمەتی نەخۆشەکەماندا ولادەمان بۆی کرد بە تەبیعی، ئیتر خۆیان وتیان ئێمە نازیحین، نازحی حەویجەین، ئەگەر بێت و کچمان بێنانین کوردستان، ئەگەر کوڕش بێنانین مامزەلال. کە کچیان بوو وتیان ناوی داینێن کوردستان. ئێمەش طبعا فەخرێکە بۆ ئێمە کە عەرەبێک دێ و تەرحی مهاجر بێ و بێ بۆ ئێرە ناوی داینێن کوردستان. کە سوکاری کوردستانیش دووپاتی دەکەنەوە، ئەوان بەوەی هەڕەشەی تیرۆرستانەوە لە قەزای حەویجە هەڵاتن و ئاوارەی کەرکووک بوون. کاتێکش هاتنە ئەمشارە، خەڵکی کەرکووک باوەشی بۆکردنەوە و بە جوانترین شێوە پێشوازی لێکردن. سەرباری ئەمانەش هەڵوێست و کارەکانی سەرۆک مامزەلال و قوربانەکانی هێزەکانی پێشمەرگە وای لێکردوون ناوی منداڵەکەیان بنێن کوردستان. دواعش جرانه فبناء يعني ان شعب كردستان يعني ناس احتضنونه ورحبوا بينا فتحوا بيوتهم. كاتب داعش آورماني كرد خلشي كردستان بيجوازيه گرمي عليمان كرد يمج وق وفايق بريار ماندا اگر مندال ما بيتو كج بيت نايب نين كردستان، اگر كرش بيت نايب نين مانجلال. امش دياريه كبو خلشي كردستان و قربانیەکانی پێشمەرگە و جەنابی سەرۆک مامجەلال. پێشتریش کچێکمان بوو ناومان سۆلاف. نابی يعني أقل هدية نقدمها للشعب كردستان ورحبوا بينا وفتحوا بيوتهم إنا. أنا بچوکترین دیاریە کە پێشکەش خەڵکی کوردستانی دەکەین ئەوان دەرگەیان بۆ ئێمە کردەوە پێشوازیەکی باشیان لێ کردین و زۆریش دڵمان خۆشە کە منداڵەکانمان ناوناو کوردستان. لێرەشەوە زۆر سپاسی خەڵکی کوردستان دەکەین و سەری ڕێز بۆ شەهیدەکانی پێشمەرگە دەئەنوێنین و دوعا ئەکەین پێشمەرگە بەسە تیرۆرستانی داعشدا سەر بکەوێت. ئەمە یەکەم منداڵی هاوڵاتی عەرەبی حەویجە نیە کە ناوی لێبدرێت کوردستان و چەند جارێکە دووبارە دەبێتەوە. ئەوەش دەستەلمێنێت کە نەبەردی و قوربانەکانی پێشمەرگە خۆشەویستی کوردستانی نەک تەنها لە دڵی کورد، بەڵکو لە ناخی هەموو پێکهاتەکاندا چەسپاند و ناوی کوردستان چووە ڕیزی دەوڵەتە زلێزەکانی دیانیشەوە. کەرم محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لەمێبەر و سەرۆکی فەرلەمانی لوبنان ستایش یەکگرتی و قارەمانی گەلی کوردەکە لە ڕووبەڕوونەوەی تاخمی تیرۆریستی داعش و سەرکەوتن و پێشەوەی سەربازیەکانی هێزی پێشمەرگە و شەربانان. ڕۆژنامەی سەفیری چاپی لوبنان لە سەرزاری سەرۆکی فەرلەمانی وڵاتەوە ڕاگەیاند لەمێبەر و سەرۆکی